ئەو گۆرانیە بە داواکاری کاکە بوێر فەرەنسی دووبارە یەکەینەوە، هەرچەند زۆر کۆنە، بەس بە داواکاری خۆتی لەگەڵ کاکە عەلی ڕەمەزان دووبارە یەکەینەوە بۆی و پێشکەش بەم مەجلیسە جوانە بێت. هەمیشە بمێنی مامۆستا هونەر. بە دڵی هەموو لایەک بێت. یەڵا. ڕانیەیی بۆ تۆیە ڕانیەیی. ئەی گیان گیان بارزانۆ. گیان. ئەی یارێ منت لەبیر بێ، تۆ منت لەبیر نەچێ، یارێ منت لەبیر بێ، تۆ منت لەبیر نەچێ. با ڕەنجی چەند ساڵەمان ئاسان بە فیڕۆ نەچێ، هەر کە ناوی تۆم هێنا با دڵت لە هۆش بچێ، هێندە بیری یەک بکەین دونیامان لە بیر بچێ، با خەیاڵ و خەونمان لە ڕاستی و لە بوون بچێ، با چیرۆکی من و تۆش وەک ئەفسانە دەرنەچێ، تێکەڵ خوێن و گیانم بی تا منت لە بیر نەچێ، بۆ بوێر فەڕەنسیە ئەتۆم قەت لە بیر ناچێ، هەر شتێکی کە دەیڵێم هەمووی پێشکەش بە تۆ بێ. کاک بوێر سڵاو. ئەو دڵە سۆرەی. یارە چێتە جوانکاری و لایە باو خاڵانە، دەست لە ئیشی خوادا و کافری بێ ئیمانە. ئەڵێم بۆ تەجمیلەکەی ئەڵێ بۆ سناپ جوانە، ئنجا شتێکی دیکەش بزانە چەند زۆر زانە. لە سناپا ناوی خۆی ناوە کچە تاقانە، لە سناپا ناوی خۆی ناوە کچە تاقانە. هەشت خوشکی هەیە. ئەڵێم بۆ تەجمیلەکەی ئەڵێ عەلی پێم جوانە، لە خزمەتیاندا هەمە دامناوە و بەندانە. کاک بوێر ڕانیەیی چون لە ڕیزی مەردانە. من بوێرم خۆشەوێ سەرقافڵەی قاچاخانە، من بوێرم خۆشەوێ سەرقافڵەی قاچاخانە. کاکە بوێر لە مەردیت، کاکە بوێر لە مەردیت، کوردستان گشت شایەدە، شایەدە و جیهانە. بوێر باشت بۆ دەڵێم با گوێ بگرە و بزانە، ئەبێ باشت بۆ بڵێم هەورە برا گەورەمانە. یەڵا. ئەی جارێ نەبوو دڵتەنگی بنەخشێنی بە ڕوومە، جارێ نەبوو دڵتەنگی بنەخشێنی بە ڕوومە، وەها شێتی تۆ بوومە بیری هات بەرەو ڕوومە. دەرگای دڵت لێم داخست بۆچی لێت نەکردمەوە، ئاوارەی خاکی دڵم دەستت نا بە ڕوومەوە، بە شەرمەوە لێم ڕوانی تۆش جوابت نەدامەوە، هەرچەندە من تێناگەم هیچ لام لێ ناکەیتەوە، ئەمرم قەت ناگەم بە تۆ سەردانێم بەم ماخەوە. بۆ بوێر فەڕەنسی ئەمشەو بۆ تۆ هاتوومە، ئەوە جوانی بۆ دەڵێم، ئەوە جوانی بۆ دەڵێم، هەر بۆ خۆشیت هاتوومە. ئەمشەو بۆ کەسێک ئەگریم تا مردن لە دڵمایە، ئەمشەو بۆ کەسێک ئەگریم تا مردن لە دڵمایە، خەمی دووری ئەو کەسە قەت کۆتای نایە و نایە. ئازاری تۆ هی منە تۆ باش بە دڵم نایە، وەرە ئازیزی دڵم دووری لە ئێمە نایە. گەر بێت و خەم بمکوژێ مەرگم لا سۆدایە. بەندە زوڵفی ئەو دایە، ئەو دارە سەر ئەو دایە. بەندە زوڵفی ئەو دایە، ئەو دارە سەر ئەو دایە. کاک بوێر ڕانیەیی سڵاو لەو ڕەشەبایە. کاک بوێر ڕانیەیی سڵاو لەو ڕەشەبایە. لە ڕۆژی خیرەتێدا کەست دەرەقەت نایە. هیتلەری قاچاخان خۆمەو ناوم لێی نایە. بوێر لێرە تا فەڕەنسا ڕەبی چۆراییم دایە. بوێر چونکە لێم دووری ڕەبی چۆراییم دایە. بریا عەلی ڕەمەزان بڵێی لە جێی و لە جێی بوێر داندرایە. ئەڵێ ئێوارەیەک دەستەکانم بەرز دەکەمەوە ئەوەنە بە حەسرەت داوای بوونت دەکەم کە خوا هەرگیز دڵی نەیەتەوە لە من بکە. یاڵا بوێر. ئەی پیرۆزت بێ ئازیزم تارای بووکێنیت پۆشی دەستت لە دەستی زاوا دێیت و دەڕۆی دڵخۆشی. ئەی من تاڵاوی ئەشقی تۆم خواردەوە بە پەرۆشی ئەویش تۆی بەدەستهێنا شیرینی لێوتی نۆشی. ئەی خودایە لە ئاهی من منداڵ نەخاتە کۆشی بڵێی ئەو کاتەکەی بێ بتبینم بە ڕەش پۆشی. ئامین. ئەی مێردەکەت بمرێ و بڕوا من بێم بۆ سەرەخۆشی تا ڕوخسارت ببینم کە چەنێ بۆی پەرۆشی بۆ بوێر فەڕەنسی هەر بیبینم لە خۆشی بۆ بوێر فەڕەنسی بۆ بوێر ڕانیەیی نەیبینم بە ڕەش پۆشی بۆ بوێر ڕانیەیی هەر بیبینم لە خۆشی. ئای یارێ منت لە بیر بێ. تۆ منت لە بیر نەچێ یارێ منت لە بیر بێ تۆ منت لە بیر نەچێ با ڕەنجی چەند ساڵەمان ئاسان بە فیڕۆ نەچێ هەر کە ناوی تۆم هێنا با دڵت لە هۆش بچێ هێندە بیری یەک بکەین دونیامان لە بیر بچێ با خەیاڵ و خەونمان لە ڕاستی و لە بوون بچێ با چیرۆکی من و تۆش وەک ئەفسانە دەرنەچێ چی دوژمنی بوێرە یاخوا تەفروتو ناچێ. چی دوژمنی بوێرە گوللە بەڕانی داچێ. ئەی قوربانت بم ڕانیەیی بەخوا پیر بووین پیر بەخوا منیش ها ئەوانەم هەمووی ڕۆشتووە وەک بارزان مستەفام لێ دێ ساڵێکیکە. ئای وەرە کۆتایی بێنە با بەس چاوەڕێت بکەم بە یادی جاری جاران بانگم کەوە ژێر وتت ناوم مێنە بوێر وا حاشا دەکەم قەت خۆت لە باوش گرتۆ تا بزانی وا دەکەم قەت خۆت لە باوش گرتۆ تا بزانی وا دەکەم بۆ کاک بوێر ڕانیەیی سڵاوم بەڕێ دەکەم لێرەوە تا فەڕەنسا دوژمنانی کوێر دەکەم ئەمشەو زمانی دوژمن لە پێنجێوە ڵاڵ دەکەم. گەعدەی خاڵە بوێرە نابێ بێ ئەوەی بکەم بوێرە وای پێ خۆشە ئەمنیش باشی جووت دەکەم بوێرە وای پێ خۆشە ئەمنیش باشی جووت دەکەم ئۆی سەرەڵێنە چاوم لێ بکە ئارام بگرم ژیان کورتە با بتبینم نەکا بمرم. وەرە ساتێ دەرم بێنە لە تەنیایی. با وەک بوێر نەڕۆم سەردەم لە شەیدایی. باوەک ڕانیەی نەجم سەردەم نەژەینایی. قوربانت بم گەورەم. هەی ئەمشەویش خەیاڵی تۆ هات و سەردانی کردم، دەستی گرتم و بەرەو لێواری مەرگی بردم. هەی دە پێم بڵێ بەس نەبوو ئەوەی کە تۆ پێت کردم، بیرم نەچوو ڕابردوو ئەشقت چی لێ نەکردم. ئەی کەس نیە چاکی کاتەوە دڵت وا پارچە کردم بڕۆم هەر تۆم نامهەوێ بڕۆ هەر تۆم ناهەوێ بیبینی ڕەنگی زەردم من مەمنونی تەنهاییم چونکە پەروەردەی کردم بۆ بوێ ڕانیەیی ئەمشەو دەعوەتی کردم لە خزمەتی دا هەمە بوێر زۆر گەورەی کردم دەبێ باشی بۆ بڵێم چونکە ئەو گەورەی کردم. کۆترێکی باڵ نەخشین هەڵفڕی بۆ ڕانیە کۆترێکی باڵ نەخشین هەڵفڕی بۆ ڕانیە زوو ڕۆی و گەڕایەوە هەواڵی هێنایەوە. وتی لە ئاسمانی شین دایپۆشیوە ماتەمین لەوێ ئاگر ئەبارێ وەک باران دێتە خوارێ سەبر و تەحەمول یەوێ چاو ئەگەر بگێ. وتم کۆتری ئازا لە مێژوو زۆر کەس بەسە قەت مەڵێ باڵ شکاوم بە دەست دوژمن پێکراوم خوێن لە باڵا مەشۆڕێ دیلمان بکەنە تۆڕێ بۆ ئازادی بجەنگە دوژمن لە لێوار مەرگە. ئای منم ئێستا بێلانەم بە شەو و ڕۆژ پەروانەم بە زارم هاوارەکەم بۆ خەڵکی کوردستانەکەم. ئای کێ لێمانە باتەوە با خۆی تاقی کاتەوە کێ لێمانە باتەوە کێ لە بوێر دەباتەوە کێ لە بوێر دەباتەوە با خۆی تاقی کاتەوە کێ لە ڕانیەی دەباتەوە با خۆی تاقی کاتەوە لە مەیدانا سڵ ناکە ڕانیەی هەرگیز سەنگەر چۆڵ ناکە. ئێستا دڵم بێکەس بووە ئەوینداری لێ ڕۆشتووە بۆیە ئاواز و پیر بووە خەمی دنیای لێ نیشتووە. یەک چێ مەڕۆ باوان باوان. ماڵم مەکە وێران وێران. دووری تۆ ئازاری داوم. تۆ کەی دێیتەوە بوێر گیان. دووری تۆ ئازاری داوم. تۆ کەی دێیتەوە بوێر گیان. فرمێسکت وا لە چاو باران.